کە لە خەو هەڵەستین دەستپێکی ژیانێکی نوێیە بۆ ئێمە، بەڵام گرنگە ئێمە چۆن لەو دەستپێکی ژیانەمان ئەڕوانین، هەندێکمان هەیە زۆر بە ڕەشبینی سەیری ئەکەین هەر لە دەستپێکی ڕۆژەکەوە، بەڵام هەندێکی دیکەمان هەوڵ ئەیەین ئەگەر چەند دۆخێکی ناخۆشیشمان هەبووبێ لە ڕۆژە پێش ئەوە، بەڵام ئەو ڕۆژە بە گەشبینیەوە سەیری بکەین، وای لێ بکەین ڕۆژێکی ئەرێنی بێ بۆ ئێمە. هەموومان لە ژیانمانا کۆمەڵە دۆخێکمان بەسەر یە چ شکست بێ یاخود هەندێ دۆخی ناخۆش بێ لە ژیانمانا کاریگەری ئەبێت لەسەرمان، بەڵام ئەو کاریگەریە وای لێ نەیەت کە هەموو ژیانی ئێمە ئێمە بە نەرێنی بیرکەینەوە هەموو ژیانی ئێمە بکا بە شکست لەوانەیە چونکە ئەمە هەنێ جار وای لێکا کە زیان بە هەموو داهاتوومان بگەیەنێت بۆیە گرنگە هەر لە دەستپێکی ڕۆژەکەوە کە ئێمە لە خەو هەڵەسین بە گەشبینیەوە بە ئەرێنیەوە سەیری ڕۆژەکەمان بکەین جا ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر گرنگی بیرکردنەوەی ئەرێنی لە ژیانی خۆمانە گرنگی بیرکردنەوەی گەشبینانە وەک لەوەی کە هەمیشە ڕەشبین بین، ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز کاک پشتیوان جەمال وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بە خۆشحاڵیەوە ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە کاک پشتیوان فەرموو. فەرموو. فەرموو کاک پشتیوان. سڵاوتان لێ بێت. سڵاو لێ بێت. بەخێر بێیت. باش بەخێر بێیت. سپاس مەمنون. فەرموو بەخێر بێیت. زۆر سپاس. سڵاو لێ بێت. مەمنون. سپاس لێوەش. دووبارە بەخێر بێیت. زۆر سپاستان دەکەم. کاک پشتیوان ئێمە هەر لە بەیانیەوە هەڵەسین دەستپێکی ڕۆژێکی نوێیە بۆ ئێمە چەند گرنگە ئەو ڕۆژەی کە ئێمە لە خەو هەڵەسین یەکسەر ئەگەر لە ڕۆژێ پێش ئەوەش لەوانەیە دۆخێکی ناخۆشمان بەسەر هاتبێ لەبەرئەوەی ئیتر ئەمە ژیانە چەند گرنگە بە ئەرێنیەوە بیر بکەینەوە وا هەست کەین کە ئەمە ڕۆژێکی گەشبینانە ئەبێت بۆ ئێمە. بەیانیتان باش سڵاو لە زۆر بەڕێزتان و لە سپاس. باشتر بۆ بینەرانی بەڕێزت. بەڕێز بە بەڕاستی ئەمەوێ بە دێڕێ شیعر هی شاعیرێکی عەرەب کە ئەڵێت، ما اضیق العیش لولا فسحة الامل، واتە ژیان چەند ناخۆش ئەبوو ئەگەر ئینسان هیوای نەبوایە بە ژیان. بیرکردنەوەی ئەرێنیش یەکێکە لەو شتانەی کە بە دڵنیاییەوە هیوا ئەدات بە مرۆڤ کە بتوانێت ژیانی خۆی خۆش بکات. لەبەرئەوە ئێمە مرۆڤین و بە دڵنیاییەوە ژیانیش هەمووی بە گوڵ و ڕێحانە و بۆنی خۆش و ژیانیش هەمووی بە دڕک نەچێنراوە، بەڵکو هەردووکی تیایە. بۆیە باشترین شت ئەوەیە کە مرۆڤ ئەگەر ناڕەحەتییەت هاتە ڕێگەی هەر وەکو ئەنتیڤایرۆسێک لە خۆی بات، دڵنەوایی خۆی باتەوە بەوەی کە هیوایەکی هەبێت بۆ ڕۆژێکی نوێ و ژیانێکی نوێ بۆ ڕۆژێکی باشتر و باشترین. ئەمە چۆن ئەکرێ؟ بە دڵنیایەوە کۆمەڵێک تەکنیک هەیە توانین ئێمە بەکاری بێنین کە بتوانین ئەرێنیانە بیر بکەینەوە. یەکێک لەو تەکنیکانە مرۆڤ کاتێک کە چیرۆکێک هەیە لە جەنگی جیهانیە هیتلەر سێ جەنڕاڵ لە فەرمانی دەرئەچن لە فەرمانی سەربازی دەرئەچن خۆشتان نەزانن هەر کەسێک لە فەرمانی سەربازی دەربچێت ئەبێت ڕەمی بکرێت ئەو ئەیان خاتە سێ ژوورەوە لە سێ ژوورەکەیە سجنیان ئەکات بە جیاجیا ئەچێتە لایەن هیتلەر خۆی ئەچێتە لایەن پێیان ئەڵێت ئەڵێ کە من ئەڕۆمە دەرەوە، لەم ژوورە ئەچمە دەرەوە، دووکەڵێک لە ژێر ئەم دەرگایەوە دێتە ژوورەوە، ئەم دووکەڵە ژەهراوییە. وردە وردە کە ئێوە هەڵی ئەمژن ئەم دووکەڵە، واتان لێ ئەکات بە ژەهر بمرن، قەیناکە من ڕەمیتان ناکەم. بەڵکو بەو ژەهرە ئەمرن و بە ئاسانی و لەسەر خۆ ئەمرن. هەرسێ قسەکە بە هەرسێکیان ئەڵێت بێ ئەوەی ئەم یەکێکیان بزانێ ئەوی تر چی پێ وتراوە ژوورەکانیان جیا جیایە باش. هەر لەگەڵ یەتە دەرەوە دووکەڵەکە لە ژێر دەرگاکەوە ئەچێتە ژوورەوە بۆیان یانی لەوانەیە دەقەیە دوو دەقەی پێ نەچێت هەرسێکیان جەڵدەی دەماغ لێیان ئەدات و ئەمرن هەرسێکیان ئەمرن بە بێ ئەوەی کە بڵێین مودەیەکی زۆر بخایەنێت لە مودەیەکی زۆر کەمە هەرسێکیان ئەمرن بەڵام شتە سەرسوڕهێنەرەکە ئەوەیە لە چیرۆکەکەیا دووکەڵەکە دووکەڵێکی ئاسایی بووە، ژەهراویش نەبووە. بەڵام کاریگەری بەڵام قسەکە لەسەری. کاریگەری قسەکە کە هیتلەر پێی وتوون دووکەڵێکی ژەهراوییە، بیرکردنەوەی ئەوان کە ئەم دووکەڵە دێت بۆیان و ژەهراوییە و وردە وردە ئەیانخنکێنێت و ئەمرن، یەکسەر وای لێکردن جوڵدەی دەماغ بن. لەبەرئەوەی یەکێک لە تەکنیکەکان کە تۆ بتوانیت ڕووبەڕووی کارێکی ناخۆش، هەواڵێکی دڵتەزێن ئەوەیە کە بە ئەرێنیانە یەکسەر ئەنتیڤایرۆسێکی لێ بێت، هەواڵێکت بۆ دێت خوانەخواستە کەسێکت تووشی ڕووداوێک بووە، خوانەخواستە تووشی حادیسەیەکی سەیارە بی، هەر شتێک ئەبێت باشە. یەکسەر خۆت لەو دەقەیە یەکسەر خۆت بە توانای خۆت بتوانیت کە زاڵ بی بەسەریا و بە ئەرێنیانە بڵێی شتێکی ئاسایی دەست و خۆش کەواتە قەدەرێکە. کاریگەری قسە لەسەر بیرکردنەوەی مێشکمان ئەوەندە زۆرە بە باشە دڵنیاییەوە. توێژینەوەی کراوە لە توێژینەوەکەیا بە ئەو کەسانە وتراوە بیر لە ڕەنگی ڕەش مەکەرەوە بەڵام ئەو کەسانە هەمووی بیریان لە ڕەنگی ڕەش کردۆتەوە کەواتە ئەمە ئەمەش ئەکرێت بڵێین هەمان تاقیکردنەوەیە بۆ ئەوەی کە بزانین بۆمان دەربکەوێت کە کاریگەری قسە لەسەر مێشکمان ئەوەندە زۆرە. بە دڵنیاییەوە ڕەنگی ڕەش خۆی ئێمە ئەزانین لە وڵاتی ئێمەیا تەبعەن ڕەنگی ڕەش بۆ شتێکی خەمۆکی بەکار ئەهێنرێت کە ئینسان دڵی تەنگ بۆ چێت بەکاری ئەهێنێت ڕەنگەکان هەمووی جوانن یعنی ڕەشیش لەوانەیە ڕەنگێکی هەر جوان بێت بەڵام ئێمە وەکو ڕەشبینی سەیرەکەین بەڵام ئەگەر کەسێک جلوبەرگێکی ڕەش لەبەر بکات و لەگەڵ ئەوەیە کە ڕەشە بەڵام سەیری خۆی بکات جوان بێت ئەتوانێت ئەو ڕەشە بکات بە شتێکی جوان لە خۆی یعنی زۆر جوان بێت لێی لەبەر بیرکردنەوەی مرۆڤەکان بۆ ڕەنگەکانیش بە هەمان شێوە کاریگەری ئەبێت لەسەری. زۆر باشە. باشە ڕاپرسیەکمان هەیە پێکەوە بینەری ڕاپرسیەکە بین هەر سەبارەت بە بیرکردنەوەی ئەرێنی و بیرکردنەوەی نەرێنی و کاریگەری لەسەر مێشکمان و لەسەر ژیانی ڕۆژانەمان پێکەوە بینەری ئەم ڕاپرسیە بین و ئەگەڕێینەوە. تا چەندە کەسێکی ئەرێنی یان نەرێنی لە ژیانتا؟ بەڵێ لە ڕاستیدا هەموو کەسێک لە ناو خودی خۆیا کەسایەتیەکی تری تیا هەیە من بۆ خۆم لە ژیانی خۆمدا وام هەستەکەم ئەگەر هەر هەنگاوێک بنێم یا دەست بکەمە دەست بەم هەچ کارێک کەسایەتیەکی کە لە ناو ناخما هەیە کە پێمەڵێ بیکە یا مەیکە یا باشە یا خراپە من هەمیشە لە ناو ناخی خۆمە دایمە حسابی نەرێنیەکە ئەکەم بەڵام هیچ کاتێ بە ڕواڵەت و بە دەربڕین هیچ کاتێک ناڵم نەرێنی بەسەرما زاڵ بێ هەمیشە گەشبینم لە بەرامبەر هەموو هەنگاوەکانی ژیانمەکەین. هەموومان ڕەشبینی و گەشبینیمان هەیە بەس گرنگ ئینسانەکەیە چۆن بتوانێ گەشبینەکە زاڵ کا بەسەر ڕەشبینەکەیە هەموومان کارەساتمان بەسەرێ بێ تاقەت ئەبین نەخۆش ئەبین بێ تاقەت ئەبین کەسمان کۆچ ئەکا بێ تاقەت ئەبین بەڵام دوێنێ ڕۆشت بەیانی نادیارە ئەمڕۆ هەین چێژ لەمڕۆ وەرگرین چێژ لەم ساتە وەرگرین کە لەگەڵ تۆ گفتوگۆکەم مەجالی ئەوەشی تیا بهێڵینەوە بۆ بەیانی پڕۆژەمان هەبێ. تۆ ئەگەر مناڵەکانت، خێزانەکەت وا فێریان کەی بە ئەرێنی بەرەو ڕووی کێشەکان بڕوانن، دڵنیابە ئەوانیش لەسەر ڕێچکەی تۆ فێری ئەرێنی ژیان ئەبن. ژیان بێ کێشە نییە. ژیان لە لەو ڕۆژەی کە لە دایک ئەبیت تا ئەو ڕۆژەی مردن خۆشی تیایە، ناخۆشی تیایە، گەشبینی تیایە، ڕەشبینی تیایە، جوانی تیایە، ناشرینی تیایە. یانی تۆ بەس تۆ خودی خۆت ئەو کەسە ئەبێ بەشە ئیجابیەکان هەڵبژێرێ. لایەنە ئیجابیەکان هەڵبژێرە هەر شتێک لە ژیان تا ڕوو ئەیا خێرا بە ڕەشبینی بۆی مەڕۆ دووجار بیری لێ بکەرەوە دوو سێ جار بڕیاری لێ بە پلانی بۆ دابنێ. لە ژیانی خۆتانا کەسێکی گەشبینن کەواتە ترستان نیە لە داهاتوو چی ئەگوزەرێ ناگوزەرێ بۆ ئیستا ئەژین چێژ وەرەگرن لە ئێستا؟ من ڕاستە لەوانەیە بۆ ئێستا بژیم بەڵام من دایمە بیر لە ڕابردوو دەکەمەوە بۆ داهاتوو یانی مەسەلەن بۆ نموونە من وەک خۆم مەسەلەن خەریکی مەعەد بوومە چوومە کولیەم تەواو کرد بۆ تەمەنە یانی ئەمساڵ تەواوم کردووە یانی ئەگەر ئەوە گەشبینیی منە یانی هیوام هەیە مەسەلەن کۆمەڵێک خەون هەیە بهێنمە دی. تا ڕادەیەکی زۆر سەرکەوتووم ئەرینیم لەخوا بەزیا بێ زۆر باوەڕ و قەناعەتم بە خۆم هەیە یانی ئەم ژیانە زۆر بە ئاسوودەم لە ژیانە داهاتووم ئەڕوانمە داهاتوو زۆر مۆرتاحم لەخوا بەزیا بێ. بڕوانامەکەم ناوەندی بوو سەیری ڕەفیقەکانم ئەکرد مەسەلەن هەموویان ئەوانەی کە بڕوانامەکانیان تۆزێ بەرزتر بوو پلەبەندی دروست ببوو لە ناو دایرەکانا بۆیە ئەمەم کرد بە خۆراکێ بۆ ڕۆحی خۆم گەشبینیم کرد بە خۆراکێ بۆ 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 ژیانی خۆم هەڵبەتە ئینسان بیەوێ گەشبین بێ بێ ماندوو بێ یانی قورسە لەبەرئەوە من چیم کرد هەوڵمە زیاتر خوێندنەکەم دەوڵەمەند بکەم توانیم مەسەلە ئامادەیی تەواو بکەم پاشانیش مەحەد تەواو بکەم توانیشم کۆلێجی یاساش تەواو بکەم ئەمە بەشێکی مەسە پەیوەندی بە ژیانی خۆمەوەی کە من گەشبینەکەم وای لێکردم مەسەلە بتوانم وردە وردە قۆناغەکانی ژیانم بەرەو سەرەوە بەرم. من لە ڕێکخراوێکی کۆمەڵی مەدەنی ئیش ئەکەم و هەروەها لێرەشا. لەم فەرمانگەیە ئیشەکەم من جارێکیان وەکو نمونەیەک ئەهێنمەوە مناڵێک هەبوو مناڵێکی نەخۆشە بوو کە هیچ ئومێدیان پێ نەمابوو بەڵام من زۆر گەشبین بووم کە ئەمتوانی ئەم مناڵە چاک بکەمەوە ئەوە بوو هەموو ئەو پێداویستیە تەندروستیانەی کە هەیە بۆم بۆمان ئەنجام دا وەکو ڕێکخراوەکەی خۆمان ئەوە بوو مناڵەکەمان لەم گۆشەگیریە ئەو مناڵەکەمان لەو تەندروستیە ڕزگار کرد یانی وەکو خۆم بە گەشبین ئەزانی لەوەی کەوا بتوانم شتێک بکەم بەرامبەر بە مناڵێک بۆی ئەم مناڵە سبەی کە گەورە ئەبێت ئەویش وەکو من فێر بێ کۆڵ نەدا لەوەی کەوا ئەو کەسە گەشبینە یاخود ڕەشبینە لە ژیانی خۆی. قەت ترسم لە داهاتوو نیە داهاتوو ئەوەی کە قەدەر بۆی دانای تۆ نابێ بڵێی ئیلا ئەمە ئەبێ ئەمە نابێ ئەوە ترسم لەوە نیە یەک شت زۆر زۆر لە ژیانا لێ ترسم ئەوەیە جەرگەکانم شتێکی ناخۆشیان بەسەر بێ. بە تەئکید تۆ ئەبێ ترس لە دڵی خۆت دەرکەی وەکو وتم ترس هەیە من لەوانەیە کەسێک بم بێ بڕوانامە بم بەڵام گەشبینەکەم وای لێکردووم ئەمەندە مومارەسەی ڕۆشنبیری و هونەر و مۆسیقام کردووە ئێستا کەسێکم لەوانەیە خەڵک وابزانێ ماستەرم هەیە بەڵام کەسێکم لەوانەیە بڕوانامەیەکی زۆر ئاساییم هەبێ بەڵام گەشبینم بۆ لەبەرئەوەی ئەتوانم ئیش بکەم ئەتوانم وەکو ئەوە هەموو لەوانەش باشتر ئیش کەم کە خاوەنی بڕوانامەن لەبەرئەوە گەشبینم زۆر بە ژیان. دووبارە دەست خۆش بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە. با بەردەوامی بە تەوەرەکەمان بین. گوێمان لەو ڕاپرسیە بوو، گوێمان لە هاوڵاتیان بوو لەوەی کە ئاماژەیان بەوە کرد هەندێ جار ئەو گەشبینییە وا ئەکات من ئەگەر لە قۆناغێکی ژیانما وەستابێتم یا ئەگەر لە قۆناغێکی ژیانما شکستم هێنابێت ئێستا ئەوەندە بە گەشبینییەوە لە ژیان بڕوانم وا بکەم سەرکەوم بەسەر ئەوانەیان کە من تیایا وەستام یەکێک لەوانە بەڕێزێک بوو وتی من کە لە دەوامەکەم پێشبڕکێ بووە لەسەر ئەوەی کە بڕوانامەکان وای لێکردووە کە ئێستا تەنانەت پەیمانگا و لە دوایە کۆلێجی یاساش بخوێنێت و تەواوی بکات کەواتە ئەم گەشبینییە هەندێک جار ئەوە نییە کە بەرەو سەرکەوتنمان ئەبات لە ژیان؟ بە دڵنیاییەوە تاوان گەشبینی بەرەو سەرکەوتن ئەوبات، کە تۆ کەسێکی ڕەشبین بیت ناتوانی یەک هەنگاو لە جێی خۆت بجوڵێیت. خۆی توێژینەوەیەک هەیە کە کردویانە دکتۆر سەڵاح ڕاشد باسی ئەکات کە پرۆفیسۆرە بڵین لە دەروونناسیە ئەڵێ مرۆڤ کە هەڵ ئەسێت یانی ئەو ڕۆژەی قسەی تیا ئەکات لە سا هەشتای قسەکانی نەرێنیە ئەمە شتێکی ئاسایی ینی توێژینەوە کراوە کە مرۆڤ لە سا هەشتای قسەکانی کە ئەیکات لە ڕۆژێکا بە نەرێنیانە بیر ئەکاتەوە بۆیە گەر ئێمە پێچەوانەی کەینەوە لە سا هەشتاکە بکەین بە ئەرێنیانە بە دڵنیایەوە ڕۆژێکی خۆش ینی ئەبیتە سەر هەر ملاحظە بکە ینی بەیانیان کاڵ ئەسیت لە خەو هەر بەیانیان کاڵ ئەسی لە خەو ینی لەلایەنی شەرعیشەوە حەدیسێکی پێغەمبەر علیە سڵات وسلام کە فەرمێ ئەگەر مرۆڤ لە خەو هەستا و جەستەیەکی باشی هەبوو زیندوو بۆوە بڵێ سوپاس بۆ تۆ خوایە کە زینوت کردمەوە جارێکی تر و بوارت پێدام ڕۆژێکی تر بەرمە بەرمە سەر لە ژیانمە یعنی ئەمە خۆی بۆ خۆی کە هەڵئەسیت خۆی بۆ خۆی ئەم سوپاسکردنە گەشبینیەکت پێ ئەدات بۆیە کە لەگەڵ هەستای لە خەو لە بەیانیەوە تۆ بە گەشبینی ڕووت کردە خۆت قسەت لەگەڵ خودی خۆتا کرد ڕۆژەکەت بردە سەر دڵنیا بە هیچت بەسەر نایە یەکێک لە بەشداربووان ملاحەزەی قسەیەکم کرد خاتونێک بوو زۆر بە پەرۆشەوە قسەی ئەکرد دیار بوو کە کەسێکی گەشبین و خۆشە و ئەمانە بەڵام قسەیەکی کرد ینی ئەوەیان ڕەشبینیە کە وتی لە هیچ شتێک ناترسم تەنها لە جەرگەکانم نەبێت ئەم ترسە زۆر خراپە یعنی علمیەن سەلمێنراوە ئەم ترسە زۆر زۆر خراپە وای لێ ئەکات خوانەخواستە ئەو شتێک کە لێی ئەترسی بە دڵنیاییەوە ڕوو بدات بۆیە کە منداڵێکت ئەڕواتە دەرەوە پێویست ناکات تۆ دڵە ڕاوکێ و دڵە کوتێ بۆ خۆت دروست بکەیت ئەم منداڵە بۆ درەنگ کەوت تۆ بڵێی لە ڕێگا چی بەسەر هاتبێت خوا نەخواستە ئەگەر بە پێچەوانەکەی بیر کەیتەوە تووشی شتێک ئەبێت لەبەرەوە یانی باشترین شت ئەوەیە کە ئینسان لە سەرو هەمان هەموومانەوە لە سەرو هەموو دەسەڵاتەکان و دەسەڵاتێک هەیە کە پێی ئەڵێن خوای پەروەردگار یانی ئەو پارێزگاری لە مرۆڤەکان ئەکات هەر شتێک بوو جەرگەکانت بێ هاوسەرەکەت بێ خۆت بیت بیسپێرە بە خوای پەروەردگار و تەوەکول بکە گەشبینیانە بیرکەرەوە بە دڵنیاییەوە. تووشی شتی خراپ نابی. باشە یەکێکی تر لەو بەڕێزانە باسی لەوە کرد کە بیر لە ڕابردوو ناکەمەوە و بیر لە داهاتووش ناکەمەوە بەڵکو بیر لە ئێستا ئەکەمەوە ئەمە کاریگەری هەیە؟ ئەوە کەسایەتیەکان دەور ئەبینین کاریگەریەکی زۆر زۆریشی هەیە کەسایەتیەکان دەور ئەبینن ئێمە لە باسی کەسایەتیەکانە دوو جۆر کەسایەتیمان هەیە یەکێکیان پێیان ئەوترێت هەستی دووەمیان پێیان ئەوترێت هەستەوەرەکان هەستەوەرەکان ئەوانن کە بەردەوام لە ڕابردووە ئەژین و لە ئێستایا بەردەوام لە ڕابردوو لە ئێستایا ئەژین یعنی بیری لە ئێستایا و لە ڕابردوو شتەکانی ڕابردووی یەتەوە یاد ئەمەش بە دەست خۆی نییە هەر سروشتی خۆی وا دروستە و زۆر عاتیفی و سۆزدارن بۆیە بەردەوام شتی ناخۆش شتی ناخۆش یادگاری ناخۆش یەتەوە بیریان هەستەوەرەکان لای چەپیان زۆر بەهێزە و میمۆریەکی زۆر زۆر بەهێزیان هەیە لەبەرئەوە عەقڵی لاواعیان بەردەوام شتی خراپ ئەهێنێتەوە مێشکیان و تووشی چیان ئەکات تووشی خەمۆکیان ئەکات بۆیە من تەمان خولێکمان هەیە ناسینی کەسی زۆربەی وەخت لێرە باسم کردووە ئەم هەستەوەرانە عیلاجەکەی ئەوەیە ئەبێ ئەنتی ڤایرۆس لە خۆی با کە خودی خۆی ناسی کەسێکی هەستەوەرە و ئەم شتانە دێتە بیری ئەبێ بیر لەوە بکاتەوە کە واز لە ڕابردوو بێنێت چونکە دە دەقە پێش ئێستا کە من هاتوومەتە ناو ستۆدیۆ ناگەڕێتەوە دەقەیە دوای من ناگەڕێتەوە لەبەرئەوە بیر لەوە بکاتەوە قەناعەت ئەبێ بە مێشکی و بە عەقڵی لاواعی خۆی بکات عەقڵی واعی هەموومان قساکەین لەگەڵ یەکتر بەس عەقڵی لاواعیمان یانی نەستی ئەوەی کە لە ناخمانایە گرنگە. ئەمە بیرکردنەوەی ڕابردوو کاریگەری خراپی هەیە لەسەر کاریگەریی زۆر بیرکردنەوەمان خراپی هەیە ئەی بەڵام داهاتوو؟ داهاتوو زۆر ئاساییە تۆ بەردەوام ئەبێ بیر لە داهاتوو بکەیتەوە بە چی بە گەشبینی کە تۆ پلانت بۆ داهاتوو هەستێکان وانین هەستێکان ئەو دەقەی کە ئەڕوات ئەو سەعاتەی کە ئەڕوات ئیتر ئەڵێ ڕۆشت و ناگەڕێتەوە بۆیە بەردەوام چی بەردەوام بیر لە داهاتوو ئەکاتەوە چی بکات بەرەو کوێ بڕوات پلان بۆ خۆی دائەنێ لە بۆ تەسەورەکەم ئەو بەڕێزە یەکێک بێ لە کەسە هەستیەکان بۆیە بەردەوام چیەکات لە بیر لە داهاتووی خۆی زۆر ئەکاتەوە. باشە ئاماژەت بە کەسایەتی کرد کەواتە ئەتوانین بڵێین بیرکردنەوە بە ئەرێنی و بە نەرێنی بە ڕەشبینی و بە گەشبینیش دیاریکردنی کەسایەتیە هەنێ جار ئەو بیرکردنەوانە کە هەمیشە بە گەشبینی بیرەکەیتەوە وات لێ ئەکات کەسایەتێکی جیاوازت پێ ببەخشێ لە ناو کۆمەڵگای و بە پێچەوانەکەشی کاتێک کە نەرێنی بی لەوانەیە هیچ کەسێک تەنانەت پرس و ڕاشت پێ نەکا ئەڵێ دەی بەخوا من هەر شتێکی پێ بڵێم خۆ ئەوەنە بە نەرێنی و ئەوەنە بە ڕەشبینی بیرەکاتەوانێ هەر وام لێکات کە من ئەو شتە هەر نەیکەم و وازی لێ بێنم کەواتە ئەکرێت کەسایەتی دیاریکردنی ئێمەش بێت ئەم ڕەشبینی و گەشبینیە؟ کەسایەتیەکان زۆر زۆر کاریگەری هەیە چونکە ئەگەر تۆ کەسایەتیکی بۆ نمونە وەکو هەستی وەستەوەرەکان باسمان کرد جگە لەوە کۆمەڵایەتیەکان هەن یانی ئەوانەی پێیان دەوترێت لە زمانی ئێمەیا پێیان ئەوترێت کەسە کراوەکان دایمە ئەیبینیت دایمە دەم بە خەندەیە دەم بە پێکەنینە خەمی هیچ شتێکی نییە یانی ژیانی خۆش ئەوێت و خۆشی خۆش ئەوێت بۆیە ئەیبینیت یانی بەردەوام گەشبینە گەشبینە بە ژیان کراوەکان بەڵام کەسە پارێزگارەکان کە بڵێین زۆر حەزیان بە تێکەڵی خەڵک نییە و زۆر دوورەپەرێز ئەوەستن، یانی لەناو کۆمەڵگای ئێمە ئەتوانین پێیان بڵێین پێیان ئەوترێت ئەم کەسانە خوانەخواستە لووتبەرزن نایانەوێت تێکەڵ بن بە خەڵک یاخود جاری وا هەیە وایان لێکەن ئەڵێ ئەمانە گۆشەگیرن. وشەی گۆشەگیر خەتەرە چونکە گۆشەگیری نەخۆشییە. ئێمە پێیان ئەڵێین پارێزگار یانی سروشتی خۆیان وایە حەز بە تێکەڵی ناکا. بۆیە بەردەوام ئەبینی کەسەکان ئەوانەی کە کراوەن بەردەوام یانی چالاکی و تاقەیان تیایە و گەشبینن بە ژیان. بۆچی هەندێ جار هەیە بەو کەسانە ببورە ڕۆند هەندێ جار هەیە بەو کەسانە پێیانەوترێت زۆر بێ هەستن بۆ نەکە بارودۆخێکی ناخۆشە بێت لەوانەیە لە ناخەوە زۆر زۆر بێتاقەتیش بێت بەڵام هەندێ جار ئەوەیە هەر ئەوێ بە گەشبینانە بیرکاتەوە نایەوێت ئەم دۆخەی کە هەیە ئاڵۆزتری بکات هەندێ جار وا دەرناکەوێت لەوەی کە ئەم زۆر زۆر بێتاقەت بێ یان زۆر زۆر بە دۆخەکە تێکچووبێت خۆ ڕەنگە لە ناخیشا وا نەبێت بەڵام زۆر جار هەیە کە پێی وتراوە تۆ زۆر کەسێکی بێ هەستی، من خۆم یەکێکم لەو کەسانەی کە زۆر ئەوەم پێ وتراوە ئەوە تۆ هەر بەڕاستی هەست بە شتەکانی چواردەورێ ناکەی، هەر بەڕاستی ئەو ئیشەڵا باشن. ڕووداوانە کە ڕوو ئەیەن پێت ناخۆشە پێت ناخۆش نییە، بەڵام هەندێ جار ئەوەیە لەوەی کە ئەتەوێ بە گەشبینی بیر کەیتەوە. یەکێک لەو شتانەی کە کاریگەر ئەکاتە سەر بیرۆکەی ئەرێنی و نەرێنی لە ژیانی ئێمەیا ژینگەیە. ئەو ژینگەی کە تیایا ئەژی، ژینگەی چواردەورت، ژینگە جاری وایە ئەتکوژێت. تۆ کەسێکی ئەرێنیت، بیر ئەکەیتەوە خۆ یانی خۆشیت هەیە بۆ ژیان بۆ ژیانی خۆشت ژینگە هاوڕێکان ماڵی خۆت کە سوکارەکەت وات لێکات جاری وا هەیە یعنی ئەو کوژێت ئەو خەونانەی کە هەتەیە ئەومرێنێ بۆیە بە دڵنیایەوە تۆ ئەبێ بتوانیت ڕووبەڕووی ئەو ڕێگرە بیتەوە کە ژینگەکەی هەیەتە بەردەمت یعنی هەندێک جار دوو هاوڕێ بەیەکەوەن لەوانەیە بیانەوێت سەفەرێک بکەن یەکێکیان ئەوەنە خۆش باسی گەشتەکە ئەکات وەرە با بڕۆین گەشتێک بکەین بۆ بۆ هەولێر قەیچێک با پێنجشەم و جومعەیە پشوویەک بین بڕین بۆ شاری هەولێر بۆ خۆمان لەوێوە ئەچین بۆ ڕەواندز و بێخاڵ و گەشتێک ئەکەین سەیارەمان پێیە و ئەمیش لەم لاوە لەوانەیە تۆزێک گین بێت ئەها ڕقی لە گەرمای ئەمە وەرە بۆ خاتری خوا دابنیشە چی ئەکەی بەم گەرمایە چی بکەین کێ تاقەتی هەیە بڕوا بۆ ئەو شوێنە دوورە وەڵا تاقەتم نییە ینی ڕێک ئەم قسەیە وای لێ ئەکات ئەویش بێتاقەتە بێت کاتێک ئەزانی ئەویش تاقەتی گەشتەکەی سەفەرەکەی نامێنێ. نامێنێ بۆیە ژینگە یەکێکە لەو هۆکارە سەرەکیانەی کە کاریگەریەکی زۆری هەیە لەسەر بیرکردنەوەی ئەرێنی و نەرێنی تەنانەت بۆ بۆ قوتابی یانی جاری وایە ژینگەکەی خۆی لە ماڵەوە دایک و باوک ئەوەندە نەرێنیانە بیر ئەکەنەوە ئەوەندە زەخت لەم مناڵە ئەکەن کە ئەیانەوێت بۆ نمونە پلەیەکی بەرز بەدەست بێنێت بەڵام ئەم مناڵە توانایەکی لەوانەیە کەمی هەبێت زەختکردنیان ئەوەندە ڕێگر هێننە بەردەمی بەخوا ئەترسین تۆ ئەو دەرەجەیە نەهێنی نەچیتە ئەو کۆلیژە یانی کۆمەڵێک ڕێ بیرۆکە و نەرێنی ئەخەنە مێشکی ئەم قوتابیە وای لێ ئەو توانای کە خۆشی هەیەتی نەیمێنێ لەبەرئەوە ژینگە زۆر زەرورە ئێمە هاوکاری ئەو کەسانە بین کە گەش بین بەڵکو هانداریان بین نەک خوانەخواستە وایان لێ بکەین تووشی خەمۆکیان بکەین و کپیان کەینەوە. دەست خۆش توێژینەوەی کراوە پێم خۆشە قسەی تۆ لە لەبارەی ئەو توێژینەوە بزانم ئەم توێژینەوەی ئەڵێ بیرکردنەوەی نەرێنی کاریگەری لەسەر کەسەکان بە جۆرێکە بێت کە 18% توانای داهێنانیان کەمە بێتەوە. بۆ نمونە بۆ ڕۆژەکە ئەگەر دەستپێکی ڕۆژەکەت بیرکردنەوەی نەرێنیانەت هەبێت بۆ ڕۆژەکە 18% توانای داهێنانت کەمە بێتەوە. 30% هەڵەکانت زیا ئەکات لەم کارەی کە ئەیکەیت 30% تۆ بەراورد بە ڕۆژی دوێنێ ڕۆژێکی تر 30% هەڵەی زیاتر ئەکەیت. ئەگەر ئەو کەسە نەخۆش نەبێ نەخۆشی ئەخات. ئەگەر ئەو کەسە نەخۆشیکی درێژخایەنی هەبێت بیرکردنەوەی نەرێنی هەبێت نەخۆشەکەی زۆر زیاتر ئەکات. قسەی تۆ لەو بارەیەوە. بە دڵنیایەوە من ئەڵێم ڕاستە چونکە بیرکردنەوەی نەرێنی یەکێکە لەو هۆکارانەی کە ئەبێتە دابەزاندنی بەرگری جەستە بەرگری جەستە دائەبەزێنێت بۆیە ئەو کەسانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە نەخۆشی دەروونیان هەیە ئەوانەی کە نەخۆشی خوانەخواستە شێرپەنجەیان هەیە بەردەوام ئەو کەسانی کە لەگەڵیانان لایەنی دەروونی بیرۆکەی ئەرێنی، گەشبینیان زیا ئەکەن بۆ بۆ ژیان. نەخۆشخانەی هیوا بە سوپاسەوە یانی ئەوانەی کە لەوێن ئامۆژگاریان ئەکەن هیوایان ئێنێ بۆ ژیان یانی بەردەوام وایان لێ ئەکەن کە بڕۆنە سەر کارەکانیان نەخۆشی هیچ کاریگەرێکی نیە لەسەرێ بۆیە جەست بەرگری جەستە زیا ئەکاتەوە بە دڵنیاییەوە یانی کەسێک کە بیەوێ کارێک بکات بە نەریانیانە بیری لێ بکاتەوە سەرکەوتوو نابێت چونکە ڕێگری بۆ دروست ئەکات یانی من باسی لە لە خولەکانمانە بۆ قوتابیەکان کە باسی ئەکەین بۆ قوتابیانی پۆلی دوانزە ئامۆژگاریان ئەکەین ئەڵێین ئەو ڕۆژەی ئەچیت بۆ ئیمتیحان شەوی ئیمتیحان پشوو بە خۆت زۆر ماندوو مەکە پشوو بە متمانەت بە خۆت هەبێت کە تۆ سەعی خۆتت کردووە کۆششی خۆتت کردووە دەرەجەیەکی باشیش ئەیهێنیت بۆیە ڕێگر بۆ خۆت دروست مەکە دوودڵی بۆ خۆت دروست مەکە. بە دڵنیاییەوە ئەم قوتابیە گەر بە قسەی ئێمە نەکات، نەرێنیانە بیر بکاتەوە، بڵێ تۆ بڵێی پرسیارەکان سووک بێ، قورس بێ، ئایا چۆن بێت، کە یەتە دەرەوە سەیرەکەی غەڵەتێکی زۆر زۆری کردووە، خۆی یەعنی کۆمەڵێک گومان بۆ خۆی دروست ئەکات. لەبەرئەوە یانی حەتا لە کەنا تەنانەت لە کاتی شۆفێریە ئەگەر بیرێکی نەرێنیانە کە لە ماڵەوە ییتە دەرەوە خوا نەخواستە سەیارەکەت بە نەوعێک بێ بڵێی خوا تووشی تووشی دەعمێ شتێنە کارەساتێک نەبم ئیلا شتێک یەتە ڕێگەت ئیلا یعنی شتێک یەتە ڕێگەت ئەگەر تووشی ئەو شتە بە قورسیش نەبی بە سووکی تووشت کاریگەری بیرکردنەوەکەتە لەسەر کاریگەری بیرکردنەوە لەسەر مێشک عەقڵی لاواعی وەکو باسم کرد لە ناخە کاریگەری زۆر زۆر ئەکاتە سەری بەردەوام تۆ بێ ئەنتیڤایرۆسی لێبێ یعنی نمونەیەکی وازح هەیە لە کتێبەکانی مێژووە کە نووسراوەتەوە کابراەک تووشی نەخۆشی سیل ئەبێت لە هندستان ئەچێ بە لای پزیشک پزیشکەکە پێی ئەڵێت ئەڵێ چارەی نەخۆشیەکەی تۆ نەماوە تۆ لەوانەیە ماوەی شەش مانگێکی تری تر لە ژیانا نەمێنیت بۆیە ئەم پیاوە هیچ ناکات کە ئەچێتە ماڵەوە هەموو ڕۆژێک هەڵئەستێ لەبەردەم ئاوێنەیەکە بە خۆی ئەڵێت ئەڵێ تۆ کەسێکی باشیت تۆ لەشت ساغە تۆ نەخۆش نیت تۆ ئەتوانی کارەکانت بکەیت خۆی هانی خۆی ئەکا بەم شێوەیە ڕۆژانە بەم کارە ئەکات تا مانگێک بەردەوام ئەبێت وای لێ دێت کە ئەڕواتەوە بۆ لای پزیشکەکە کە شیکاری بۆ ئەکەن ئەڵێ تۆ نەخۆشیەکەت پەڕاندووە پێم بڵێ چووی بۆ چ وڵاتێ چ چارەسەرێ ئەم لا ئەڵێ هیچ نەچووم بۆ لای هیچ پزیشکێک تەنها ئەم کارەم کردووە تەنها بەس بە قسەکردن و هاندانی خۆی بەرگری جەستەی زیای کردووە. نەخۆشیەکەی پەڕاندووە بۆیە بیرکردنەوەکان زاڵ ئەبێ بەسەر ئەگەر ئێمە بیرکردنەوەی ئەرێنی بەسەرمانا زاڵ بێ بەردەوام ئەگەر نەخۆشیش بیت نەخۆشیەکەت نامێنێت یعنی ئەمە شتێکی زانستیە ئەوە نییە بڵین خەیاڵ بێت زانستیە باشە ڕێگەیەکی زانستیش هەیە پێی ئەڵێن یعنی بۆ بۆ ئەوەی کە تۆ فکرێکی نەرێنیت هەبێت بیکەی بە ئەرێنی بیگۆڕیت یەکێک لەو شتانە ئەوەیە کە ئینسان ئەتوانێت 22 بە 14 ینی بۆ ماوەی 14 ڕۆژ بۆ ماوەی 14 ڕۆژ هەموو ڕۆژێک 22 جار بە خۆی بڵێت ئەگەر فکرێکی خراپ لە مێشکیا بێ بۆ نمونە ئەترسێ لە شتێک بۆ ماوەی 14 ڕۆژ هەموو ڕۆژێک 22 جار لە بەردەم ئاوێنا بێ هەرچیەک بێ بەردەوام بیڵێتەوە بڵێ من ناترسم لەو شتە من ناترسم لەو شتە من ئەبێ زاڵ بم بەسەر ئەو شتەیە تا ماوەی 14 ڕۆژ ئەگەر بەردەوام بێ لەسەری ئەو خۆ تەرکەکات ئەو ئەو ترسەی نامێنێت. ئەمە ڕێگەیەکی زانستیە. ڕێگەیەکی زانستیە و ئەتوانێت تاقی بکاتەوە تا 14 ڕۆژ. بەس ئیرادەی هەبێت. ڕۆژی 22 جار. 14 ڕۆژ ڕۆژی 22 جار بتوانێت ئەم شتە دووبارە کاتەوە یانی وازی لێ ئەهێنێ و خۆی تیا نامێنێت بە دڵنیای ئەو بیرۆکە خراپە لە مێشکیا نامێنێت. دەست خۆش. کاریگەری هەواڵەکان چیە لەسەر ئێمە؟ بەپێی نوێترین توێژینەوە باس لەوەکا کە سێ خولەک، سێ دەقە، گوێگرتن لە هەواڵەکان کە سروشتی هەواڵەکان بە جۆرێکە کە زەقترین هەواڵەکان یان هەواڵی ناخۆشیشی زۆر تایە بە تایبەت بۆ لای ئێمە هەواڵی مووچە و پێکدادان و ڕووداوی هاتوچۆ و ئەم هەواڵانەمان زۆرە سێ خولەک گوێگرتن لە هەواڵەکان 27% بیرکردنەوەی نەرێنی زیاکات. تۆ ئەڵێ 27% من ئەڵێم 80% تەسەورەکەی 80% یعنی بەیانیان ڕادیۆکە ئەیخەیتە سەر ڕادیۆیەک یەکێک لە ڕادیۆکانی کوردستان نایلێم بۆی کەس عەیببار نەبێت بەڵام کە لەگەڵ دەست پێکا بەداخەوە بەداخەوە هەموو هەموو ڕاگەیاندنەکانمان هەموو کەناڵەکانی ڕاگەیاندن لە کوردستانی خۆمانە بەداخەوە یەکەم هەواڵیان کە دەست پێکات بە هەواڵی ناخۆش دەست پێ ئەکات یعنی سێرەکەی کە هەواڵەکانە خوێنێتەوە گەنجێک ئەمڕۆ لە فڵان شوێن خنکا، فڵان هاتوو ڕووداوێکی هاتوچۆ فڵان ئەوەنە کەس تیایا کوژرا، مووچە نادرێت، یانی ئەمە لەوانەیە وترابێ ئەدرێت و مووچە نادرێت. بەڕاستی یانی ئەم هەواڵانە خۆی لە خۆیا لە سا 80 کاریگەری لەسەر بیرکردنەوە لەسەر هەڵسوکەوتی مرۆڤەکان هەیە. من بە تەمام ئەو ڕۆژە بەرەو دایرەی خۆم بڕۆم و حساباتی خۆتم کردوە لەوانەیە موچە بدرێت بەڵام هەواڵێک بەیانی زوو هەڵەسم ئەیخوێنمەوە سەیرەکەی موچە نادرێ هەر لە خۆمەوەی تر نەفسیەن نە تاقەتی قسەکردن نە تاقەتی ژیان لەوانەیە بە ڕێگا بڕۆم لە کەسێ بم یانی بە شۆفێرێکەوە لە کەسێک بم خوانەخواستە یا تووشی ڕووداوێک بم بۆیە یانی حەز ئەکەم یان ئەم ئەم خاڵە زۆر گرنگە لە پێشا ئاساییە با بە بە ڕووداوە خۆشەکان ئێمە دەست پێ بکەین بۆی گەشبینییەک بەو خەڵکە باشە بەدەست بدەین. خۆمان نییە تۆ مۆبایلەکەت ئەکەیتەوە بە هەواڵی ناخۆش دەست پێکات ڕووداوێکی هاتوچۆ لە پارێزگایەکی تر ڕوویاوە ئەوەندە کەس بوونەتە قوربانی من چی بکەم من کە وەکو یەتە خۆم بەرچاوم. من وەکو خۆم وەکو خۆم ئەتوانم بڵێم پێنج ساڵیشە بێت گوێ لە هەواڵەکان ناگرم بۆ ئەوەی لەو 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 نەرێنییە، لەو دڵەڕاوکێ، لەو ناڕەحەتییە دەربچم. گوێی لێ ناگرم، یانی نایخەمە سەر هەواڵەکان. سەیری یانی ئەگەر بڵێم لەوانەیە ڕیکلامێکیش بێ بۆ کوردسات بۆ کەناڵە جوانەکەتان. زۆربەی وەخت دەیخەمە سەر کەناڵی کوردسات، یانی شتی خۆشی تیایە بەڕاستی. بەرنامەکانی خۆشە، یانی شتێکی ڕەشبینی تیا نابینم. بۆیە گوێ لە کەناڵە کەناڵی کورسات زۆر ئەگرم یانی خۆم یەکێکم لەو کەسانەی لە ماڵەوە لەوانەیە زۆرترین لەسەر کورسات بێ بە بێ ئەوەی کە بڵێم لە کورسات ئێشتا دانیشتووم بۆ چونکە شتی باشی تیا ئەبینم شتی جوانی تیا ئەبینم کەواتە ئەمە زۆر زۆر خۆشە یانی ئێمە هەوڵ بین سەیری ئەو شتانە بکەین کە هانمان ئەدات یانی کەسانێک هەن بە تا ڕێک ڕێک ئەچن هەواڵەکان ئەو هەواڵانە ئەخوێنەوە کە تووشی کەئابەیان ئەکات دانیشتوین لە دایرە کۆمەڵێ برادەر بەیەکەوە سەیرەکی یەکێک لێوەی خوێنێت ئەڵێم ئەڵێم تو ئەو خوایە کە دروستی کردویت لای بە مەیخوێنەرەوە یانی توشی کەئابەت ئەکات بۆیە ئەتوانی تۆ بلۆکیان کەی ئەو وەکو بۆ خۆت پەیجانە یەخوێنیتەوە بۆ یانی ئێمەی من یەک مەخوێنەرەوە. هەواڵی ناخۆش نایە بۆم من فەیسبوکم هەیە و ئینم هەیە بەدەست نە خۆت. ڤیدۆیەک نە هەواڵێکی ناخۆش بۆم نایە چونکە ئەو پەیجانە ناکەمەوە لایکیان ناکەم کە نەمکردەوە بۆم نایەت یانی من ملاحەزەم کردووە لە یوتوب چی بکەیتەوە بەردەوام خۆیان زۆرترین. ئەزانن بەڵێ تۆ لەبەر بەڵێ. بیرکردنەوە چۆنە ئەوان ئەزانن بیرکردنەوە چۆنە ئەو شتانەت بۆ دێت بۆیە تۆ ئەرێنیانە بیرکەرەوە شتی جوان سەیر کە شتی جوانت بۆ دێت. زۆر باشە دەستت وەکو خۆش بێت. کۆتا پرسیار ئەکرێت ئێمە مناڵەکانمان ئەگەر خۆمان بە گەشبینیانە بیرکەینەوە نمونەیەکیش بین بۆ مناڵەکانمان وردە وردە وای لێبێ ئەویش هەر لە مناڵیەوە لە دەستپێکی ژیانیەوە وردە وردە بە گەشبینیانەوە بیر بکاتەوە بەڵام ئەگەر پێچەوانەکەشی بێت کاریگەری هەبێت لەسەر مناڵ وردە وردە وای لێبێ هەر لە مناڵیەوە کەسێکی نەرێنی بێت و هەموو ژیانی بە ڕەشبینی ببینێت و کار ڕەنگدانەوەی هەبێت لەسەر کەسایەتی لە گەورەییا. بە دڵنیاییەوە زۆر زۆر کاریگەریشی ئەبێت من یەکێک لەو ئامۆژگاریانەی بۆ دایکان و باوکان کە باسی ئەکەین یەکێک لەو ئامۆژگاریانەی کە بۆ دایکان و باوکانەوەی کە ئەگەر ئەگەر خۆتان ناڕەحەتییەکتان هەبوو بۆ نموونە مووچە نییە باشە پارە لە ماڵەکە نییە قەرزێکتان کردووە با مناڵەکانتان گوێی لێ نەبێت تکایە با بە مناڵەکانتان هیچ گوێی لێ جۆرێک نەبێت ئەوە نەزانێ؟ نەیزانێ ئەزانی بۆچی چونکە کە جا ئەمڕۆ گوێی ئێمە تەوەرێکمان هەیە لەسەر ئەوەیە. کە گوێی لێ ئەبێت کە گوێی لێ ئەبێت کە تۆ ئەم پارە لە ماڵەکە نییە هەر لە خۆیەوە ناڕەحەت ئەبێت دەروونیەن لەوانەیە حەزی کردبێت شتێک داوا بکات پاشگەز ئەبێتەوە کە لەوەی لێت داوا لێت داوا بکات تۆ ئەتوانی بە هونەریانە یانی کە داواشی کرد بە شێوازێکی هونەریانە پێی بڵیت بڵیت لەم وەختا ناتوانم ئەو کەواتە شتەت هەر بۆ پێی دابین بکەم بوترێت بەڵام بەڵام با گوێی لە تۆ بە نەبێت کە پارە شێوازێکی لە تایبەت. ماڵەکانی یانی شێوازێکی هونەریانە تێی تێگەشتم. گەیەنی بەڵام کە گوێی لەم دایک و باوکە بوو موعاناتی ژیانی خۆیان ئەکەن هەر لە خۆیەوە لەوانەیە بڕواتە ژوورەکەی خۆی دەست بکا بە گریان یانی تووشی کەئابێک و تووشی ناڕەحەتیەک تووشی لەبەرئەوە گۆشەگیری بێت. کاتێک کە کێشەیەکمان ئەبێت گەورەکان هاوسەرەکان کێشەیەکمان ئەبێت ناڕەحەتیەکمان ئەبێت با لەبەر چاوی مناڵەکانا دەری نەخەین. دەستت خۆش بێت زۆر سپاس بۆ سپاس تۆ سپاس بۆ زۆر زۆر خۆشحاڵ ئامادەبوونت بووین زۆر سپاس بۆ سپاس بۆ ئێوە. زانیاریەکانت زۆر.